خواردنێکی وەرزیە، تام و چێژ و تایبەتمەندی خۆی هەیە. شێلم ئەو خواردنەی هەموو کەس ئارەزوی خواردنی دەکات، بەتایبەت لەو کاتانەی کەشوهەوا سارد و باراناوی دەبێت، بەمەش زۆرترین خواست لە دەوری خۆی کۆ دەکاتەوە. من فەرمان ڕەفیق لەبەری دەکەم. ئێرە بەری دەگەی پێوترێ چەند ساڵێک ئەمە پیشەمانە لە زستانە لە هەوڵی مانگی یانزەوە تا وکونێ مانگی هەوڵی دوو ئالە و ئیتر ئەو مسافە و مدە خەریکی شێلمی شێلم لە کاتی سەرما و سوڵا لە کاتی بەفرە یان بارانی ڕۆژی ساردا خواستێکی خواردنی زۆری لەسرە، زیاتر لە ڕۆژە ساردەکانە، ڕۆژە بارانەکان کە دنیا ساردە یان بەفرە بارێ خواستی زیاتر لەسرە. ئەگەر خۆرەتاو بێ خۆی ڕۆژێکی خۆشێ چۆن لەڵێ خەڵک سەرمای نەبێ بازاڕی خاوترە خەڵک ئەمتر ئەیخوات. ئەگە باران و ساردوێ بازاری سەری بازاری چاک. بە جۆرێک هاوڵاتیان حەز و ئارەزویان دەچێتە خواردنی شێلم، وەک خۆیان دەڵێن هەر کاتێک ڕێیان کەوتو بێتە بازاڕ بە دڵنیاییەوە دەستپێکی بازاڕەکەیان داواکردنی قاپێکی شێلم دەبێت. ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەو تایبەتمەندیەی ئەم خواردنە کە لە ڕۆژە سارد و باراناوەکاندا ئارەزووی کڕین و خواردنی هەموو کەس بەلای خۆیدا ڕادەکێشێت. شێلم خواردنێکی خۆشە لە زستانە و تامێکی تایبەتی هەیە و چێژێکی خۆی هەیە، خاستم بۆ زستان و بۆ سەرما زۆر خواردنێکی بەتامە. من خۆم هەموو کاتێک بێمە بازاڕ ئەبێ شێلم خۆم، یعنی هەرچی کاتێک بێمە بازاڕ و شێلمی لێبێت ئەیخۆم. بەڕاستی شێلم خواردنێکی زۆر تایبەتە لە زستانە، یعنی بەڕاستی وزەیەکی ئێاتێ شتێکی خۆشە لەگەڵ بەفربانین، لەگەڵ سارد و سەرمایە، لەگەڵ ئەوەی کە هەمومان حەزێکمان هەیە، حەزەکەشمان ئەوەیە شێلم خواردنە. بەڕاستی لەگەڵ بارینی باران و بەفر و سارد و سەرمایە شێلم خواستێکی زۆری دەسەراب. لەگەڵ هاتنی وەرزی سەرما و سۆڵەدا ئارەزووی هاوڵاتیان بۆ خواردنەکان بەتایبەت ئەو خواردن خواردنەوانەی کە وزەبەخشن زیاتر دەبێت. شێلمیش بە یەکێک لەو خواردنانە دادەنرێت کە لەگەڵ هاتنی وەرزی سەرما و ڕۆژە باراناوەکاندا خەڵکی ئارەزووی خواردنی زیاتر بۆ دەچێت، بەو پێی وزەیەکی گەرم بە مرۆڤەکان دەبەخشێت و هەر ئەمەش خواستی لەسەر زیاتر کردووە. گۆران سید نووری، گەلی کوردستان، سلێمانی.